لدرجه کار و سالاکەکانی بەڕێوەبەرەتیمان بەڕێوەبەرەتی ئاسایشی راپەڕین لە بەپێی معلومات و زانیاری توانیمان لە بازگەی بانوەقەل کەسێک دەستگیر بکەین بە کۆمەڵێک موادی هۆشبەر کە پێکات بوو لە 4 کیلۆ کریستال کە شاردبوویەوە لە ناو تایسپێری ئۆتۆمبیلەکەیدا و دوای ئەوەی کە لێکۆڵینەوەمان کرد دەرکەوت کە ناوبراو دەیویست بیبات بەرەو سنووری بادینان بەرەو قەزای زاخۆ بۆ ساختکردنەوەی و دوای ئەوە زانیاری دیکەمان بۆ هات هەر لەسەر هەمان کەیس توانیمان سێ کەسی تر دەستگیر بکەین کە ئەوانیش هەمان تایبەتمەند بوون بەو بابەتە و دوای ئەوە لەلایەن دادوەری دادگای لێکۆڵینەوە دۆسی لێکۆڵینەوان بۆ کرایەوە لە ئێستادا لێکۆڵینەوان لەگەڵ دەکرێ و سەرجەمیان دانیان بە تاوانەکەیاندا ناوە بە پێی مادەی چواردەی مخەدەرات لە یاسای سزادانی عراقی لێکۆڵینەوە لەگەڵیان بەردەوامە.